سلاو خوشویستان دوباره گرامو لطن دا ویدویشی ترده خوشویستان وکو لویدوی پیشو تر باس من کرد من ام دو بشه لیسا دا بردست نیا بم ویدوی انشالله ارون کرنوان لسر ادین بشی پریزون پریس امان کمالک چالنجی تیده که چالنجه کن لگل یکتریا اکرین واتب بسرتات چالنجه کن یکم تاوکین و پاشان بین سر چالنج کنی دوی او سرتا اما روزانه نوی بتوه و ام و برم کاتیو زوری نماوا بوی بو کسانی که و یاری فیفا کن با زو ام چالنج کنن بخوان روزانه تایی کن چکر دوتر نمینه و کمالا یاری زنی باشو شیطی در اتوان بغتن بیکرن ملگه ام چالنج و سرتا امای ناوراز دا اگرین با بم سهمتیش کنه و بینزنه یاری یکی بله اما پوینتی لسر اگر بی تو لامانزکه خواتی بدهی باولین دعوی ایره اکا وی با اوی باوی 1125 پوینت نوکت آرستکه با همان شواز با همان شوین 2000 پوینت تر ام چلنجانه روزانه اگورین صد لم پارا ویلیز پوینتانا کوکی توا بو هر چالنجیک دواتر ایشمان پیه بی با چالنجیکی تر تاخکی نوا بله ام چالنجی هم زنی چیه همه بی گول کیت همه چالنجیک تاسه 3000 پوینت ما هنه و اماش من دعاو کرد اما 100 پوینتی تلم پاره اما یعن با استیره یا و ریابن اما یک زیره هلی دوباره کرنوی شد نیا اتا استیره زیتر برزبینی 3 استیره یا با پیت سال دکه یک استیره کمترین زیب زیب کردن دو استیره باش وسطا سه استیره او صدا صد پیکاوتا بایه او ریه امانه بند لیره به توب خطا کهین بام شوازه نبی یک یه زن بروا اما یک اینجا ام دراواز پیانه کوه که توا نرو بده اخوا اینجا ام پرس پیه دفاعی من خراب بخوا اما شوان روی بداخل که تکمان تا بله لبرای هیچ استیره یک من وار نگرد توانی دوباره که اینو بلام اگر یک استیره وگری نه توانی یاری که دوباره که تو دوباره که تا کمان تو هم بله
بتوانین دوباره کنیم ولی برای هیچ استریک من عمر نگرت و رنگ بتوانین دوباره کنیم بداخ و کنات من امزار دوباره کنیم محمد زارك او شو عم بسم زارك بكي ام زاره ان توانی من سه استرک بکنی و لما ام باش سرکت بوین اما صد پوینت تریش ما وگرد باش اما شان هر با استریا سه سالنجان استریا سه سالنجان تنها تاکر نکه اما بزنین چون چونیه بداخله لو يعني تاني ما نقصر كوبين وشو كده يا ركبتي نقيش نلا سيزلتا خويا بعد سام فرصة شيء ده وين باش باش نسات تشالنج زي كتير أما يساعد بداخ وابو دوزار بوينت اما سيزار باجو لكو تاكي دوزي منوى اما صد پاره تریش من وگرد ام چالنجا شانده کن اما کوتا چالنجا باب زاین ام چالنجا انچیا او بی خوش او بی آسانه بس بو گل نه که گل هی هیس گلک من نگرد فیلت دورین بعد دوباره که اینو هم چلنجه
هي كام جول السنة؟ هزار بوينت. اما صدي من تريشمان وقدرت انزل لي رجع لي كده هي رجعنا بابن سيسوال يعني تلت امينين بو امسا رجع تواني اما يتريش دوات ركي استا ام ياري باب زين سويا بيقو من ابي وين بيني وقا بيني ياري كد دقي شاستو بينزو قولك شليتو مارك روا ابي تو ياري كد ببيتو دقي شاستو بينزو قولك شليتو مارك روا بي خوش حال ما خوش بي ابا بروينيو قلت في رأيك لك يا برأي برا أخواتي شمال او توانی من گولی یک سمون بهینی او بزنین با گولی بر نوا بیسی بکین بعد آخوا یک سم بین بزنین یاری اه یاری که تاوا کری مدام تاوا کری آسانه تو برارو پنزه شاقه میده نگره یا چی دیگه نه دوران من نزیکه تا خواه آف ساید یاری تو آبو وای هوار مهم زنی گول یاری که تو آمکه وش دقیقه سو بیست تو آب یاری که گینه شراب نرتی مداخله یکم زاد تو شراب نرتی بخواری نازنم زاین شو نکری ای بو گولتی نازنم تا اصلا گولتی خون فرنده ایم زين دانيك من غران دو باش والله دانيك شي غران دو تياح سابك دورين كرنا انا من اشتاكم بيه زنی گرندی و زرام چو های فیالی لیه کردم
ماشي فيلم من ورا السبوع الصعب. ما مزال لنا وراز من دخوات شيبي الله يتعامل لك من وراز. إيه والله يا أم جراند وارسامو الله يا مزال لنا وراز زين شيبي توقف يقزل هم زالناتو ده فيها بام ده لبنا راس فيها ما نا علي علي هسي بيكل هاشت اوف لا يخون فريدم بخواه بیه شانسی خواه ده تا ای که ای چوی رای ده گل سی چوی رای ده براستی یعنی شی قرز بو دیه دیکه بو ایره ده باسا که اکه نه خوشد کل وش بخو مردم تیح ما خواه من دوی کلده من یاری نخوشا بلا خوشا ایستان دو ایوی کم یاری شد برده وی تیر امانا اگر ها تو گشت تا 15000 پوینت اینجا اما نکردی نیما یستا نکردی تو باشا با بینه سر بشی دوام اما بشی یکم من تا آخر چالنز کن اینجا بشی دوام بشی دوام نیر در چیه ام پارمان هیا ابی صرفی کن اما پارمان کو کرده ولی یارکی پیشو ترا چون چونی صرفی کن دو باش من هیا یعنی سيرك إملي رو هنا مانا أمانا مانا متوقع دوا هاتوين تا إيرا أغيشتو تي بنا مال هر يارزانيك تو لم تالنزا يارزان بودر چه بلام استا إما لم بشاهيد شي يارزانيك مان لبدا استاني يعني أبي زور بروين باري زور صرفي إنزاش ناتوالين يارزانيك بكوين أتيني بشا كيتر باشا أم بشاين زور بزاين أم بشاهيد توالين هز يارزانيك بكوين بدا خو ليش كان هات فعلين بس ليرة بارمان كانت الأروى بويا يعني بكر بكر نوي هري هيك لما أنا سلسلة نوي دنيا بتبي بو زايد هاتو جراند راب بلا سرت بو زايد هاتو جراند راب بلا سرت بويا إما أوا أروين زين سيبي مثلا بس اوكي بني دور بري خويت بو كاتو باشا زور چاكا حتى برو ام لاو بتواني بي يهزانا كان به السرا بلا ما ايما دايت يكين اما هلا بشيرين بدا خوا بارمان بين ما بكرني تواتا بيت ساوريكين دوبارة ساوريكين تاوكو تسالن زكان دينوا ام باريش كرني اسانيا بذات ساكا دينا سبا شو هيتر أمبا شيان تيا أمبا شيان بوت شاوا بوت شاوا درفتي أوت هيك لما ند بودر تي دي دين أما كو يعني سيبه قوية
خلاص بزنین ئەومان هەیە ئەومان نزیارێ ئەوش ئەبێ کۆکەینەوە بابزانین فرسەتێکی تر چمان بدرێتێ زۆر چاکە وا دیارە سەرفکردنی ئەمانە زۆر ئێوێ کاتمان بە زۆر لێنەڕوە ئەچینە سەر بە شوێکی تر باش ئێمە لێرە سەد دینارمان هەیە ئەم سەد دینارە یەکێک لە میێردانەمان بۆ دەرسێ یعنی بەتەواوکردنی چارەنجەکەی پێشوو سەد دینارمان لێرە کۆکردەوە یەکێک لە میێردانەمان بۆ دەرسێ تر یاریزان بیان ئەمانە فەرقی نییە باشە باس بەختی خۆمانتان خوێنەوە باردی یاریزانێکی باشە ئاپدەیت تیم تیمەکەمان بە ئاپدەیت بکەین وەکە بینن ئەم یاریزانە ساکەمان بەدەست بوو کە خوێنەکەی سەد و سێە زۆر چاکە ئەم بەشیان بۆ ئەوەی گارزبێڵ ببێتەوە کەمێ قورسە چونکە پەیوەندی ئەبێ ئەم پێنجانە تەواوکە ئینجاتوانی بەدەستی بێن ئەویست چۆن شوێنیە لێرە یاریزان هەڵدەدەین ئەم بەشە بەڵام مەرزێکی هەیە ئەبێ ئەم پوینتە بە تا پوینتی یاریزانەکان سەد و چوار بێ یازدە یاریزان لەگەڵ بەم شێوە دەسیرکەن بەڵام ئێمە یاریزانەکانمان هیچیان ئەو پوینتیان نییە بگاتە سەد تێگەی وێنە ناتوانین ئەم چالێنجە بە خۆی تەواو ئەگەر بەم شێوازە تۆ بتوانین یازدە یاریزان کۆکەیتەوە بە هەر یازدەیان تیمەکەت بگاتە سەد و چوار تۆ ئەتوانی ئەم چارەنجە تێپەڕێنی بەڵام بەڕاستی ئاسان نییە مەگەر کەسێک لە کۆنەوە یاری بکات و تیمەکەی بەهێز بێ ئەژینە ئاسان نییە بتوانی یازدە یاریزان بەم پۆینتە کۆکەیتەوە باشە وەکە بینی ئێستا ئەمە یازدە یاریزانەکەمان تەواوە وەکە بینی یازدە پلێرە و یازدە یاریزان لێرە بەڵام خوێنەکەیان بەش ناکە خوێنەکەیان کەمە ئەمە ئەفتا سووارە ئەمە شست و ئەوتە ئەمە پنج و پێنج ئەمە پنج و دووی ئەمە ئیتر وەڵ ئاسن ئەبێ هەمیان سەد بۆ سەرەوە بن ئینجا ئەتوانی ئەم چالێنجە تەواوکەی بۆیە بۆ ئێمە نابێت بۆ من نابێت بەڵام بۆ کەسێکی یاریزانێکی کۆنا ئەتوانی ئەم چالێنجە تەواوکە و چالێنجی کۆتاییش بەمان شێوەست ئەمەمان تەواو کردووە ئێوەشتان تەوایان کن بەڵام ئەمەیان پێویستە بۆ وەرگرتنی یاریزانێکی شست خوێنەکەی زایی شست بێ ئەمانە تەواوکەی ئەمە خەیتە ئەم بیستە نابێ کەمتر بێ و نابێ زیاتریش بێ نابێ لە ئەفتە پوینت زیاتر بێ ئەمەمان نابێ ئەمەمانە سیر کن شێوازە لیستەکە پڕەکەین پاشان یاریزانە ئەگۆڕین و بەیاریزانێکی تر وەکە بینین ئێستا بەشی سەرەوە تەواوە بەڵام بەشی خوارەوە زیادە نابێت زیاتر بێ لە شست کەواتە بە یاریزانە گۆڕین ئەمە ئەهێنینەوە ئەمە خینە شوێنی وەکە بینین یەکسەر تەواو بوو سەد مەیتی هاتە سەرێ کە سەد مەیتی لێدا یاریزانێکی بت بۆ دێنێ کە خوێنەکەی سەر و شەستە ئەمە سرجیو سانتۆس سێ یاریزانمان هەیە ئێستانەکە بۆی هێنێن تر بەم شێوازە ئەوکانی تریش ئەبێ خوێنەکەیان بەم شێوازە بێ ئەمەیان چیە ئەمەیان ئەبێ هەمان ئەو داواکارانی هەیە بەڵام مەرجەکەی ئەوەیە چەند تەقریبەن نۆ یاریزانی ئینگلیزی لەم بەشەدا بێ تۆ ئەمە قورسە تەواوکردنی چونکە نۆ یاریزانی ئینگلیزی یاخود نۆ یاریزانی ئیتالی یان ئەڵمانی ئیسپانی ئاسان نییە دەستکەوتنیان ئەگەر دەستت کەوێ ئەوانە ئەوە ناتوانی وەگری بەخۆڕایی
Avevo scelto una cottura e una torre. Cioè, non si manca una cottura. Amasce, amasce, vada. Cavate, gringici, antoni, ambasciablam. Basci, preso, impreso. Amen, zogringa, tonan basa, ni yarzani bash, la sotan bene. Bala hoxha yustan, iwa darim am videoyesh. Sudeyish, bu evi aziz hebubi, ta ویدیویی که تو بابتی که تیر رئیس لایو در بیاسین قبول کنم که اتیش خوشو خاطر ندید.